یەکی پیادەی هێزەکانی پێشمەرگەش ئاشکرای دەکا بەهۆی ئەو تەقینەوەیە وێرای ئەوەی ژمارەیەکی زۆر چەتە کوژراون و هاوکات زیانی مادی زۆریش بە تیرۆرستان گەیشتووە. لە دوایین زانیاریدا تەقینەوەیەکی بەهێز لە ناوچەی پیشەسازی قەزای حەویجە ڕوویدا و بە پێی سەرچاوەکانیش تەقینەوەکە لە جبەخانەیەکی چەک و تەقەمەنی تیرۆرستانی داعش بووە. لێوە هیوا عەبدوڵا فەرماندەی لیوای یەکی پیادەی هێزەکانی پێشمەرگا بە کەناڵی کەرکووکی ڕاگەیاند. بەپێی ئەو زانیارانەی دەستیان کەوتووە، تەقینەوەکە لە جبەخانەیەکی گەورەی چەک و تەقەمەنی ڕوویدا و با بمبڕشکردنی مین و ئۆتۆمبیل و بەکارهێنانی دژی هاوڵاتیان و هێزەکانی پێشمەرگا. تەقینەوەی ئەم شەو کە ڕوویدا کۆگایەکی گەورەی دروستکردنی بۆمب و ئەوروها بۆمڕێشکردنی ئۆتۆمبیل بووە لە حیسناکەی حەویجە لە ناو جەمەلۆنیەکە. بەوردی ئەمە متابعەیەکەی نە تا ئێستا و سەرچاوی بردومانی ئەو شوێنەی کردووە، بڵین بەتاوی نەگەیشتۆ، بەڵام بە دڵنیایەوە ئەو کۆگایە ئەم شەوەکە تەقیەوە و ئەو تەقینەوە گەورەی کە لە ناوچەکە زۆر کەس جۆی لێبووە لە کاتژمێر دوانزەی شەو بەدواوە بوو، ئەو کۆگایە بووە کەەوە هەموو ئەو سیارانەی بۆم ڕێژەکرا، هەم بۆ خەتی بێجی ئەوانە، هەم بۆ سنووری کەرکووکی زۆربەی زۆری لەیەکرا. ئەم شەوەکە خۆشببختانە ئەو کۆگایە بوو کە تەقێندرایەوە و زیانی زۆریش بە داشەکان گەیاندراوە لەو شوێنەیە. ئەگەرچی لە ئێستاە بەپێی سەرچاوەکانی هێزی پێشمەرگا تیرۆستانی داعش ورە ڕووخە و توانای بەرگریان نەماوە، لە هەمان کاتدا هێزەکانی پێشمەرگا دووپاتی دەکەنەوە، وەک چۆن لە ڕابردووە ورە بەرزبوونە و ئاوهاش سەنگەرەکانیان تۆکمەتر کردووە، ئامادەنجانی خۆیان لە پێناو خاک و نیشتیمانەکەیاندا ببەخشن. زۆر لاوازن، توانیان نییە بەسەر ئێمەیە. ئێمە هەموو کات پێشمەرگە خۆمان سەلماندوومانە، ئەبێ ئەم خاکە لە ژێرمانە بڕوات. بە هیچ شێوەیە ئێمە لەسەر ئەم خاکە ڕاناکەین پشکینە دوژمن. ئەبێ دوژمن پشکاتە ئێمە و ڕابکە لەبەردەستمانە. ئێمە مادام پشتمان بە میلەتەکەی خۆمان بەسبی و مادام لە پێناوی میلەتەکەی خۆمانە بجەنجین، هیچ باکمان لە دوژمن نییە. حەزەکە داعش نەبێ، دەدا ئاشی تر بێ. ئێمە مهم ئەوەیە ئێمە بتوانین وڵاتەکەی خۆمان بپارێزین. ئەمە وەکو فەرماندەی دووی هێزەکانی پۆلیسی ئامادەی کوردستان بە هورەبەرزیەکی زۆرەوە هەموو هێزەکانمان لەم سنوورەیان ورەی داعش لە ڕوخانایە و زۆر ڕوخا و لەم سنوورا هیچ جموجۆڵێکیان نەماوە. بگرا جموجۆڵەکانی خۆمان زیاترە و زیاتریشە بێت و سەنگەرەکانمان زۆر قایم کراوە. بگرە سەنگەری زیاتریش دروستەکەن لەم سنوورە بۆ پاراستنی خاکی کوردستان و بەتایبەتی کەرکووکی خۆشەویستی. هێزی پێشمەرگەی کوردستان ئەو هێزە پۆڵاینەیە کە لە مێژووی خەباتی کووردا زوو داگیرکەرێک نەکردوێتەوە، هەمیشە بەردروشمی کەم ژیان و کەڵژیان مەشخەڵی ئازادی هەڵ کردووە. تای حاجەبڵا، کەناڵی ئاسمانی کەرکووک. لاهور شێخ جەنگی بەرپرسی ئاژانسی پاراستن و زانیاری لە هەرێمی کوردستان دووپاتی کردەوە هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر.